ماوەیەکە کەم بوونی بەرهەمی نەوتی بیرەکانی شیواشۆک بۆ تا جێباسو و نیگەرانی خەڵکو و حکومەت دەچینە. سەربیرە نەوتەکانی شیواشۆک دەمانەوێت بزانین نەوتی شیواشۆک چەند کەمی کردووە و بۆ کەمی کردووە. سەرپەرشتیارانی ئەو بیرانە دەڵێن چەند مانجێک لەمەوبەر ڕۆژانە 100,000 تا 150,000 بەرمیل نەوت لەو چێڵگە نەوتیانە بەرهەم دەهات، بەڵام ئێستا ڕۆژانە تەنیا 20 بۆ 30,000 بەرمیل نەوت بەرهەم دێنن. دەچینە لای قایمقامی کۆیە و لێی دەپرسین هۆکاری کەمبوونەوەی بەرهەمی نەوتی شیواشۆک چییە و چیتان کردووە تا بەرهەمی بیرەنەوتیەکانی شیواشۆک زیاتر ببنەوە. وەزارەتی سامانە سروشتیەکان لە هەوڵی بەردەوامدان بە مەبەستی بەرزکردنەوەی ئاستی بەرهەمهێنان بە شێوازی جیاجیا لە ڕێگەی کۆمپانیای پەیوەندیدار، کە بەڕاستی کەمکردن بە شێوەیەکی گشتی ئەگەر لێکی بدەینەوە هەر لە ئەساڵدا لە ئەسڵدا کەمکردنەکە کەمکردنەکی عیلمیە، هیچ گرفتێک نییە لە بینی ئەوەی کە خوا نەخواستە خەڵک تەفسیری خراپی بۆ بکایان بە شێوازێک لە شێوازەکان، بەڵام ئەسلی مۆزوعەکە ئەوەیە عیلمیە و بیرە و لێدەدرێ و لە زۆر شوێنی دیکەش حالەتی لەو بابەتە ڕووی داوە. شیواشۆک یەکەم شێلگەی نەوتی بوو کە بە چاودێری و سەرپەرشتی حکوومەت یەرێم نەوتی لێبەرهەمات و تا ئێستاش بەردەوامە. پەرلەمانتارێک کە چەند جارێک لەگەڵ هاوڕێی پەرلەمانتارەکانی لەگەڵ وەزیری سامانە سروشتیەکان لەسەر ئەو پرسە کۆبۆتەوە دەڵێت کێشەی نەوتی شیواشۆک گەورێ و دەبێت چارەسەر بکرێت لە جۆرە هەرە باشەکانی نەوتن لە هەرێمی کوردستان، بەڵام بەداخەوە ماوەیەکی ماوەی چەند مانجێک کە ئەم بیرە نەوتانە نەوتەکانی ڕوولەکەمی کردو و ئاوی زیاد دەکا ناکرێت لەو دووچێڵگەی لە نزیکەی 145,000 بەرمیل ئێستاکە کەمتر لە 20,000 بەرمیل ڕۆژانە ماوەتەوە. بیرە نەوتیەکانی شیواشۆک کە لە 30 بۆ 35 بیرە نەوت مەزەندە دەکرێت ڕۆژانە نەوتیان لێبەرهەم دەهێنرێت. ئێستا چەندین کۆمپانیا سەرقاڵن بۆ ئەوەی هەر لە شیواشۆک کە بڕێکی زۆر لە نەوتی یەدەجی لێیە بیری تر هەڵبکەنن و ڕێژەی نەوتی شیواشۆک لەوەی ئێستا بەرزتر بکەنەوە. شیواشۆک لە توانای هەیە ڕۆژانە 100,000 بەرمیل نەوتی لێبەرهەم بهێنرێت، بەڵام حکومەت ناچار بووە 150,000 بەرمیل نەوتی لێرە بەرهەم هێناوە. ئەوەش تاکە هۆکارە کە وای کردو ئێستا نەوت لەو شێلگانە کەم بێتەوە. هاوکار عەبدوڕەحمان، کورسات نیوز. شێلگە نەوتیەکانی شیواشۆک کۆیە.